ئەنجومەنی سەرتاسەری مامۆستایان و فەرمانبەرانی ناڕازی لە کۆنگرەیەکی ڕۆژنامەوانیدا ڕایان گەیاند. لە ڕێگەی سۆرا عومەرەوە نووسراوێکیان ئاراستەی تەیف سامی وەزیری دارایی عێراق کردووە. دوای گەڕانەوەیان لە بەغدا ئەنجومەنی سەرتاسەری مامۆستایان و فەرمانبەران گەیشتنە شاری سلێمانی و لە کۆنگرەیەکی ڕۆژنامەوانیدا ڕایان گەیاند بە شێوەیەکی فەرمی داوایان لە وەزیری دارایی کردووە موچەی سێمانگی خوراوی ساڵی ڕابردوویان بۆ خەرج بکات و چاوەڕوانی وەڵامن. لە ڕێی ئەندامی لیژنەی دارایی پەرلەمانی عێراق بەڕێ سۆران عومەر نووسراوێکمان ئاراستەی وەزیری دارایی حکوومەتی فێدراڵی خاتوون تەیف سامی کرد، چونکە بە پێی وردەکاری بڕیارەکەی دادگای فێدرالی پێویستە موچەی مانگەکانی 10 و 11 و 12 ساڵی 2023 بۆ موچەخێوەرانی هەرێمی کوردستان خەرج بکرێن. هەوڵەکانمان نەک تەنها لەگەڵ لایەنە پەیوەندیدارەکانی بەغدای پایتەخت، بەڵکو لەسەر ئاستەنی و دەوڵەتیەکەش بەردەوامە بن، چونکە ئەوەی لە ماوەی 32 ساڵی ڕابردوودا وەک گەندەڵی، تاڵانکاری، پێشێلکردنی مافی مرۆڤ لە هەرێمی کوردستاندا ئەنجام دراون، ئەچنە چوارچێوەی تاوانکاری دژی مرۆڤایەتی. لە بەرامبەردا دەستەی داکۆکی لە مامۆستایان و فەرمانبەرانی هەرێمی کوردستان پەیامێکی توندیان ئاراستەی وەزیری دارایی حکوومەتی ماوە بە سەرچووی هەرێمی کوردستان کرد و دەڵێن بەرپرسیارەتی ئەم دۆخە لە ئەستۆی تۆدایە و پێویستە پرۆسەی تەوتین چالاک بکەیت. دەستەی داکۆکی هۆشداری تون دەداتە حکوومەتی ماوە بەسەرچوو لەگەڵ وەزیری دارایی هەرێم کە لەو دواخستنە مەبەستداری ناردنی لیستی موچە بۆ بەغداد بێدەنگ نابێت و کاردانەوەی توندمان دەبێت. دەستەی داکۆکی ڕای دەگەێنێت کە بەم زوانە خۆپشاندانێک ساز دەکات دژی دواخستنی ناردنی لیستی موچە بۆ بەغداد و دژی هەژماری ئەوان و دواخستنی تەوتین و ڕازی نەبوونمان بە هەندێ بانکی گوماناوی داواکردنی تەوتین لەسەر بانکەکانی ڕەشید و ڕافدەین. هەروەها دەستەکەمان پێی وایە دواکەوتنی موچەی هێزە ئەمنیەکان لە ئەستۆی حکوومەتی ماوە بە سەرچووی هەرێمدایە و دەیان هەزار ناو و کۆدی وەهمی و خزاندۆتە ناو لیستەکانیان و ئامادە نیە لیستی ناوەکانیان بە پوختی بنێرێتە بەغداد. لە کۆتاییدا نوێنەری مامۆستایان و فەرمانبەرانی ناڕازی ڕایان گەیاند لە نزیکترین کاتدا دێنەوە سەر شەقام و حکوومەت و وەزارەتی دارایی ناچار بە جێبەجێکردنی داواکاریەکانیان دەکەن. وشێر محەممەد، کەناڵی ئاسمانی پەیام، سلێمانی.